دوای قربانی کردن، اما دیمنی شقام مو شوێ نەکانە. هەندێک لە هاوڵاتیان پاشماوەی ئاژەڵەکان فڕێدەدەن ناو گەڕەك و ئاوەڕۆکان و ژینگەی شار تێک دەدەن. بۆنی گەنیوی پاشماوەی ئاژەڵەکان خەڵکی گەڕەکەکان هەراسان دەکات. ئەو ورگ و خاشاکەی دێنێ لەسەر ڕێفڕێدنە خەلک لێرە ژانەسەری دەگرێت. ئەوە برایە خۆم نەگرێت چەند جار ڕشایتەوە. يعني خلقك دي تيرا ميواني دي هم مشتك براستي ديار دا چي ناشيرنا داوا دا كاين لحكمتي هريم يعني خلقك تبليغ بكاتن يعني او تبي الي رانا زمعات الشارع وين دانا شي او خاشا كي فرد الي ريان غرامي بكين يان بيقرين يان سزاي بدن زور قلنا عبار زور زور نخوشية زور زور كرونش بيستروا اري والله ساو عيواني سر دبرن دلين فردن او ربوني ناس ماني بريبون دبي هەرچەند ئەمساڵ بەهۆی نەخۆشیتای خوێنبەر بوون ڕێنمایی تەواو درابوو بە هاوڵاتیان کە قوربانی تەنیا لە ڕێگەی کوشتارگەی هاوچەرخی هەولێرەوە دەبێت بەڵام وەکو نەریتێکی ئاینی خەڵکێکی زۆر قوربانیەکە لە ماڵەکەی خۆی دەکات بۆ ئەماش بەڕێبەرایەتی خزمەتگوزاری ژینگە زیاتر لە 25 شوێنیان دیاری کردووە بۆ فڕێدانی پاشماوەی قوربانی بەڵام دووبارە هاوڵاتیان پابەند نین خەڵکەکە وا فێر بووە خەلکەوا فێر بووە هەرەمەشی فڕێدا و دەزانی یەکێ لە پاشەوەی کە هەری دەگرتەوە دەنا هەموو شوێنەکان تەقریبەن 26 بۆ 30 شوێن دەبێ لەلایەن بەڕێبەراتی ژینگە پارێزیەوە دیاری کراوە بەس خەلک پابەند نییە و هەموو سارەش ئەو کێشانە دووبارە دەبێتەوە ڕۆژانە احتیمالی لە 300 تا 400 تەم بە هەموو بەڕێبەراتی شارەوانی هەولێر فڕێ بدرێت پلەکانی گەرما بەرز دەبێتەوە نزیک دەبێتەوە لە 35 پلەی سیریزی مانەوەی ئەم پاشماوەی ئاژەڵانە بۆ ماوەی کاتژمێرێک تەواوی خەڵکی ناوچەکەی هەراسان کردووە و بۆنێکی پیسی بڵاو کردوتەوە لەگەڵ ئەوەشدا مەترسی بڵاوبوونەوەی نەخۆشی هەیە و وای کردووە تیمەکانی خزمەتگوزاری ژینگەیی لە هەر چوار ڕۆژی جەژندا بەردەوام لە ئەرکدا بن شەیمە بایس کوردستان 24 هەولێر